پێنجەمین فستیڤاڵی هەنار لەلایەن تۆڕی ڕێکخراوەکانی هەڵەبجەوە بەڕێوەچوو، لەلایەن 300 جووتیاری سنوورەکە زیاتر لە 25 بەرهەمی کشتوکاڵی خۆماڵی بە تایبەت هەنار خرانە ڕوو. بەشداربووانی فستیڤاڵی هەنار کە لە شارە جیاجیاکانی هەرێمی کوردستانەوە هاتبوون، باس لە گرنگی و بەتامی بەرهەمە خۆماڵییەکانی ناو فستیڤاڵەکە دەکەن، بە تایبەت هەنارەکەی. ئەمە لە هەولێر هاتینە ئەوڕۆ شتێکی زۆر باشە هەم بۆ ناسینی بەرهەمە خۆماڵیەکان هەم بۆ ئاشنابوون زیاتر بە خۆماڵ و ڕۆکە خۆماڵیەکان شتەکانیشیان زۆر باش و زۆر شتی باشن ئەنێگە تەمەشا دەکەی هەنارە پێ دوای بە سووری هەیبی کەچی هەڵەبجە زۆر لە سووریەکەی باشتر و جوانتر و هەناری زۆر چاکی هەیە. بە هیوادارین هەموو ساڵێک بەردەوام بی و نەکار لێرە لە هەموو شوێنەکانی کوردستان بکرێتەوە جێی باشتریش هەیە ئێستا ئاکرێ شتی زۆر باشی هەیە. بەرهەمێکی جوانیان هەیە و شتەکانیان چاکن و بۆیە کڕیومانە. وەڵاهی بەرهەمی خۆماڵی چاکترە لە تەبعەن لە بەرهەمەکانی کە و شتێکی سروشتیە و بۆیە ئێستاوین کڕیومانە لێرە. بەرهەمەکان بە گشتی زۆربەیان شتی جوان و ناوازەن کە پێشکەش کراون. من وەکو خۆم زۆر لێیان ڕازیم و ئەوەی کە لێرە هەیە شتێکی تایبەتە بەڕاستی. گرفتی سەرەکی جوتیارانی هەڵەبجە بە بازاڕکردنی بەروبوومە کشتوکاڵیەکانیانە، جوتیاران و باخەوانەکان ئەو جۆرە فستیڤاڵانە بە گرنگ ناودەبەن بۆ ئەوەی بەرهەمەکانیان بەتایبەت هەنار بە بازاڕ بکەن. ئەم فستیڤاڵە زۆر شتێکی باشە ئەوەی بەرهەمێکی چاکی هەبێت لە هەموو بارەکانەوە سەرفە بێت. ئەم هەنارە تامی ئەڵێ لقم شروع بێت تامی زۆر خۆشە ئێمە ئەمە دەین کیلۆی بە 1000 دینار گەورەکەشی بۆ هەدیە و بۆ دیاری دەین بە 1500 کەواتە نرخەکەشی باش زۆر گونجاو لە هەموو میوە بێگانەکان باشترە لە تورکی بێ لە ئێرانی بێ ئەم میوە تایبەتیە سروشتیە بە لەزەتە بێ کیمیاییە زۆر بە لەزەتە زۆر خۆشە. جگە لە بەرەمە کشتوکاڵیەکان کاری دەستی و خواردنی کوردەواری و بەرەمە پەلەوەریەکان لە فستیڤاڵەکەدا خرانە ڕوو، چاوەڕوان دەکرێت ساڵ لە دوای ساڵ فستیڤاڵەکە فراوانتر بکرێت، بەپێی ئامارەکانیش لە سنووری پارێزگاکە ساڵانە نزیکەی 40,000 تۆن هەنار بەرهەم دەهێنرێت. یەکێک لە داواکارییەکانی جووتیاران و باخەوانەکانیش هەناردەکردنی هەنارەکەی هەڵەبجەیە بۆ وڵاتانی دەرەوە. ساڵانە لە فستیڤاڵی هەنار لە هەڵەبجە ژمارەیەکی زۆر بەرهەمی کشتوکاڵی تێدا نمایش دەکرێت، بەڵام هەنارەکەی زۆرترین داخوازی لەسەرە. جووتیار و باخەوانەکانیش ئەوانەی بەشداری ئەم فستیڤاڵە دەکەن دەڵێن، فستیڤاڵەکە دەرفەتێکی باشە بۆ ئەوەی بەرهەمەکانیان تێیدا ساغ بکەنەوە. سامان فەتاح، کەناڵی ئاسمانی پەیام، هەڵەبجە.